تان بۆ چیەوە وتومانە ڕزگاری ئێمە دووپایی هەیە. ئەرکەکانی سیاسی دیموکراسی ئێمە دووپایی هەیە، پایەیە کە خەباتە لە پێناوی دیموکراسی لەو وڵاتانی کوردستانی تیادا بشکراوە، پایەکەی تریشی پەیوەندی ئۆرگانیکی بەشەکانی کوردستانە لە پێناوی چارەنووسی هاوبەشە. چه حزبێک ئەمەی گوتووە و کا قسەی کام حزب بووە بە دەقیقی و بە مۆزوعی ڕاز دەرچوو؟ ئەوە ڕووداوەکان ئێستا ئێمە برەو کۆنگری نەتەوەی ئەڕۆی ڕەنگە و قسەی ڕەنگە و قسەی جعفەر ئیمینکی لەو شوێنەوە بووبێت. بامە تەفسیری بۆ نەکەم، بەڵام ئەوە بۆ چوونێکی ڕۆژنامەوانی ویژەوەیە کە ئێوە لە دوای پرۆسی ئازادی عێراق بەقەدر ئەوی بایەختان بۆ بووە سەر کۆماری عراقیهی مامجرەر و سکرتێری گشتیشێتی نیشتیمانی کوردستان بێ، ئەوانە بایەختان بە عێراق داوە، هەرێمی کوردستانیشان بە شێوەیەکی پێویست هیمار کردووە. هەنێک بۆ چوون هەیە کە ئێوە لەسەر حیسابی بەغدا کوردستانتان هەمووی داواتە دەست پارتی. یەک تۆسقاڵ لەسەر مەسلای سەر کۆماری جیوازی لە نێوانی هەموو پارتی نییە. تۆزێک ئەستان ئاخرجار بووە هەڵبژانەوەی جەنابی مامجلال، ئەوەی جەنابی کاک مەسعود سوور بوو کە دەبێ ببێتەوە بەسەر ئەو کۆمار، ئەوە جەنابی مامجلال خۆی سوور لە وڵامدانەوەی ئەمریکا، لە وڵامدانەوەی ئەمریکا، لە وڵامدانەوەی علاوی، لە وڵامدانەوەی هەموو هێزەکانە جەنابی کاک مەسعود لە مامجلال سوورتر بوو. نیت ئەو بۆ چوونە ڕەتەکەی تۆ بەڕوونی کە دەڵێ کوێژێتی کوردستانی لەسەر حسابی پۆستی سەر کۆمار داوەتە دەست بە بێگومان ڕەتێک دەبم پرسیاریش تر بکەم. باشە، ئێستا یادی کوێیە؟ یادی مرافعەکەی مامجلالە بۆ کەرکک و ناوچاکانی مادەی 140. ئەو مرافعەیە بۆ کوردستانە یا بۆ سەرۆ کۆمار بوو؟ ڕەنگە یارەکانتان بڵێنە مرافعی وەکو خۆی مرافعیشی باش بوو، بەڵام چی لێ کەوتەوە لەسەر ئەرزی واقعە؟ لە دوای ئەو مرافعەیە و مادە 140 وەزعی کەرکک و ناوچە کێشە لەسەرەکان چەند باشتر بووە و چەند ئێمە توانی و مانە خەدەمات بگەینین، کۆنتترۆلی کەین و لەەوە پێش چۆن بووە؟ بە نزوی قسە ئەکەنی ئەمە لە سیاسەتا هێشتێک مطلب نییەزارم لە خانەقینی شتیکراوە بۆیە پرسیری خانەقینی لەکەم خۆشت لەگەڵم یێزاری چی بار کردو باید پرسیارتر کۆم هەرسەر پەیوەندی نێوان ئێوە پارتی تا چەند لەگەڵ ئەم ڕایی دکتۆر مەریوانی وریەقانە ئاکۆکیت کە دەڵێ ئەوەی لە کوردستانە پارتی دەیکات و بۆی دەچێتە سەر بەهۆی یەشێتیەوەیە خەڵەتە ئەو لێدوانت خوێنێتەوە؟ خوێنوەتەوە. من هەموو شتەکانی کاکە مەریوان و هەواڵەکانی خوێنمەوە. ڕێزم بۆ ڕێیەکەی ئەو هەیە، ئەو وەکو نووسەرێک وەکو ڕۆناگبیریکی دیاری ملەتەکەمان خوێندنەوەی جیوازە لە مەسئولیەتی حزبێک کە ئەو حزبە بڕیارەکانی بۆچوونەکانی سیاسەتەکانی ڕەنگدانەوەی لەسەر ئەمنی ئەم ئەزمونە و چارەنووسی ئەم ئەزمونە لە ئەقلیم و لە دنیا هەیە. ئێمە کەس ناتوانێت مزایدە بەسەر ئێمە بووکە لە ململانێ لەگەڵ پارتی، هیچ هێزێک ناتوانێت ئەو مزایدە بکە. بە ئێستای گۆڕانیشەوە مێژوو سەلمانندێتی ئێمە مەدرسەی فرەحزبی لە کوردستانی یەکێتی دروستی کردووە، هەم لە ناو یەکێتی هەم لە دەروی یەکێتی، کە هاتوتە سەر ئەوەی ئێمە مەترسی لە ناو چوورمان هەبێ یا هەر پیلانێک دژی ئێمە بووبێ یا هەل پەلابالەک درابین لەلایەن پارتی یا لەلایەن جوود لە شۆڕشە لە دەرەوە لە دوای سەرکەوتن، ئێمە بە مواقفی ئێمە واسح باشە. لەبەرەوە گە مێژوو ئەخێنیتەوە مەجاری مزایدەمان بۆ هیچ نووسەرێک و بۆ هیچ هێزیی سیاسی نیە. دوای ئیستفاقی استراتیژی ڕاستە، چونکە هەموو قۆناغێک استحقاقاتی سیاسی خۆیە. ئەسڵان ئێمە کاتێک کە پێویستی ئیتفاقی استراتیژی دێتێ پێشەوە نەمان کردایە کەواتوە ئێوە خوێندنەوەی تازەمان نییە بۆ ڕووداوەکان، ئەوە غەڵەتێکی گەورە ئەبوو بۆ ئێمە. کاتێک کە پێویستی کردووە دیفاع لە خۆمان بکەی کردوبانە، کاتێک پێویستی کردووە ئەم ئیتفاقی استراتیژی بگەینە ئەیکەین، کاتێک کە ئێستاش پێویستەکە دیفاع لە ئیتفاقی استراتیژی بکەین ئەیکەین. ئەمە زۆ زۆر وازحە. لەبەر ئەوە جارێکی تێ لە من ڕێزم بۆ نووسینەکەی کاکە مەریوان هەیە، بەڵام مەسئولیتی ئێمە لە بەرامبەر ئەم تەجروبەیە زۆر زۆر جیوازە لە مەسئولیتی نووسەرێکی زۆر دیاری ئەم لەتەمان کە ناوی مەریوانە. ئەمە بەس لۆ کرد کە تحدەیەکەیڕان هیچ نەمە ڕەخنەکانی ئەوان لە چاو ڕەخنەگری تر ئێمە زۆرتر لە بەرچاوی ئەگرین، یعنی چونکە ئەوانمان پێ شارەزاترن لە خەڵکی تر لە هەندێ شتا، سپاسی ژیەکەین، بەڵام دەبێ بزانانی خوێندنەوەی ئێمە جیوازە لەگەڵ. مەبەستی ئەو لەوە بوو کە پارتی دیموکراتی کوردستان لە ئێستادا لە هەرێمی کوردستانە کەمینەیە.
پارتی کمینەیە پارتی کمینەیە وەکو هێزەکانی تر وەکو یشێتی نیشتمانی کوردستان کە کمینەیە طبعا کمینە بە بەسم لەوەیە کە زۆرینەی ڕهاینی بۆی کە بەتەنها حکومەت دروست بکا مەسەلا دەسەڵات انتخابات ئێمە و پارتی زۆرینەین کمینە نین بەڵام بۆچی تۆ ئێوە پارتی هەموو جارە وەک حزب سای بۆ ئۆپۆزسیۆن هەموو وەکو یەک ئەڵێ ئێمە هەرسی ئۆپۆزسیۆن ئەوەنمان هێنا نە قەزی من هات ئەوە هێزی ئۆپۆزسیۆن کەم پێدێڵە بە یەکە ئەوەنمان هێناوە کە یاروێ کوێی کەنەوەڵێ بە یەکە ئەوەنمان هێناوە قەزی من ئەوە بوو کە قەزی من ئەوە بوو کە پارتی دیموکراتی کوردستان 30 کورسی هەیە یەکێتی نیشتمانی کوردستان 29 کورسی هەیە گۆڕان 25 کورسی هەیە بەمدا بەشکارییە بەسی کورسیمانەیە دە تاکی گیل ئێمە زیاترە چۆن کەمینەیە بە بەستی من ئەوەیە کە بەتەنها ناتوانانی حکوومەت دروستکای خودنا ناناتوان کەواتە ڕێەکەی کاگمەریوان ڕەنگە لەو شوێنەوە بێ کەیشێتی زۆر جار لە تەصرفاتی پارتی لاانی ڕووبێدەنگە لە ڕووی عەلامیەوە قسەی لەسەر ناکات لە ڕەنگە لە ڕووی سیاسیشەوە پرۆتستۆی نکات من پێما بێت لە کۆبلوکان ئێمە زۆر ڕاشقا و قسە لەگەڵ یەکەکەین بەڕاستی بەسە سراسی عەلامینە لەسەر عەلام ئاخە خۆ ئەم فەزای عەلامە فەزایە کە تووە مشتێکی تیا بڵی باشە بۆ ئەمنی قەومیمان باشە بۆ ئەمنی تەجروبەکەمان باشە بۆ ئەو ململانی هەمانە لەگەڵ هێزەکان لە عێراقا لەگەڵ هەندێک لە هێزەکانی شیعە لەگەڵ هەندێک لە سنە لە هەتیرۆر لەگەڵ مەشاکلی ئیقلیمی باشە ئێمەش وەکو هەندێک لە میدیەکانی لیبرال لیبرال بین و هەموو شتێک هەڵ بخەین ئەمە باشە خەخ من دڵنیام 5 ساڵی تر ئەو خەڵکێکی ئێستا وا تەعامول لەگەڵ میدیاکە 5 ساڵی تر پەشیمانە بێتەوە پاش گەزە بێتەوە ئەخم مەسئولیت شتێکە و مەسئولیەتی قەڵەم بە تاقی تێت هاوەکو نووسەرێک شتێکی ترە بەڵێ بابینە سەر حکوومەت لە دوا نووسین تا زۆر بە ڕوونیدان بۆ دادەنەی کە ئێوە نەتانتوانیوە حکوومەت یەک بخەنەوە وایە بۆچی نەتانتوانی بۆ نەتان کرد هەم هۆی بابەتی هەیە هەم هۆی خۆی هەیە بەڕاستی هۆی بابەتەکە یەگەڕێتەوە بۆ ئەو هەلومەرجەی لە وڵاتەکە و لە منتەقەکە هەیە کە بەڕاستی کەمتری یارمەتی داوین و ئەمە بۆتە هۆی ئەوەی هەندێک هەنگاو هەیە هەر حواڵەی ڕۆژگاری کەین و دوای خەین و دوای خەین ئەو وایلێتۆ لە ڕووی زاتیشەوە بەڕاستی ئەوەی کە ئەیڵێم ئێمە ناکۆچیمان هەیە و کۆکیشین دەسەر زۆر شت خۆ ئەو ناکۆکیە تەسیری خۆی هەیە ئەوان خوێندنەوەیان بۆ یەکگرتنەوە کە بەنەوە ئێک بێت ئێمەش خوێندنەوەمان بۆ یەکگرتنەوەکەوە بەنەوە ئێک بێت ئاخر تۆ لەلایەکەوە پێم ئەڵێ نەربیت بەرامبەر بە پارتی لەو لاوەش ئەڵێ بۆچی هەموو شتێک بە زوو بەپەلە ناکەی خ بەپەلە بیکەم غەڵەتەکەم ئەگ دوایی باجەکەی ئەدەم لەبەرەوە سێ بڵی کە پارتی زۆر من نەرم نیە بۆ یەکگرتنەوەی دەنداڵم پارتی لەڵم خوێندنەوەی جیاوازمان هەیە کە خوێندنەوەی جیاوازمانە بێ بەبێ گومان لە حدودی خۆی ئێمە تەعامول لەگەڵ ئەو یەکگرتنانەکەین خوێندنەوە جیاوازێکی کاک بەختیارچی ئەزانی نارەکانتان هێزە ئۆپۆزسیۆنەکانیان ئەوانی کە ڕەخنەتان لێگرن ئەوە یەڵێن ئەمانم مشکلانی لە خستنەوەی بۆنم لە وەزارەتی پەروەردە یان لە وەزارەتی کار وەزارەتی پەروەردە شەڵبەتە گرنگە یان لە وەزارەتی کارەبا بەس کێشەکە کێشە سەرەتانیەکە لە پارە و لە هێزایە وەزارەتی پێشمەرگە وەزارەتی دارایی هوشیار لەکوێی دنیا شەڕ لەسەر پارە و هێز نیە ژینای شاریتەوە کە شەڕەکە لەسەر دنیاە شوێنێکم بۆ بدەزرەوە پارە مهم نەبێ لە دەسەڵاتە شوێنێکم بۆ دەزێت دەسەڵاتی بەهێز نەبێ شوێنێکم بۆ بدۆزەرەوەی هێز بۆ دەسەڵات مهم نەبێ پارە هێز دەسەڵات سیستەم ئەمانە ئۆرگانە گرنگەکانی سەرکەوتنی تەجروبەیەک بەڵام ئەمانە مڵکی حێز بنیە مڵکی خەڵکن مڵکی ئەم گەلەن مڵکی ئەم تەجروبەیەن بەڵام بتوێ نەتوێ یەکێتی و پارتی بە قۆناغێکە تێپەڕین بە قۆناغێکە تێپەڕین بەری کوردستانی هەبوو هەڵبژاردن هەبوو دوو ئیدارەی هەبوو شەڕی ناوخۆ هەبوو ئەو کاتە وەزئێگاتە پێشەوە دەبوو یەکێتی و پارتی خاوەنی هەندێک حاڵەت بن کە حزبەکانی تر نیان ناتوانانی ئەم خاوەنداری تێ بکەن و ئەگەر ئەو کاتی ئێمە خاوەنداریی خۆمان بدایە بە یەکێک لە هێزە ئیسلامیەکان کە ئێستا هەن ئێستا لە هەموو کاتێک زیاتر ڕخنەتی ئەگرتنی چۆن واتان کرد مڵکی ئەمەلەتە داندا بە حزبەبستی من ئەوە نیە بەس بەجان بە پرسیارە بکەم دوای بفەرمەوە بەبستی منوێ بۆنە من وەزارەتی دارای پێویستە وەزارەتێکی نیشتیمانی بێ کە بودجێ ئەم وڵاتە داهاتی ئەم وڵاتەدا بشقا بەسەر منێکی ئیسلامیە تۆیەکی پارتیای هەموو هەموو تاچەکە ئەمە یەک دوو وەزارەتی پێشمەرگە ئەم هێزە پێویست بێ هێزێکی نیشتیمانی ڕەخنەی نارەکانتان ئەمەیە بم شێوە وەزارەتی دارایی و بودجە پێشکەشکردن بە پەرلەمان هاوبەشە هاوبەشە درێتە پەرلەمان وەم سادقی لەسەرکرێ 48 بە 52 48 بە 52 و لە تەنفیزیشە بە بێگومان بە پێی موافقەتەکان وەزارەتی نەخشە سازی و لەگەڵ وەزارەتی معنی پێویستەکانی خۆیان دابینەکەن و لە محافظاتە لە شوێنەکانی تر تەنفیزەکرێ بەڵام تا ئێستا بڵێ تا ئێستا توانی بێتمان هەموو تێکڵاوکەین بەو شێوەی کە بودجە بدرێتە وەزارەت و خصوصیەتی ئەم منتەقانە لە بەرچاو نەگرێ نە خصوصیەتەکانی ماون
بەڵام لە پەسەندکردنی بودجە لە بەرزکردنەوەی پوچە بۆ پەرلەمان لە نەخشەکێشان بۆ پارێزگاوە بۆ محافظات بۆ قەیمەقامەتەکان بۆ شارەوانیەکان بۆ پێویشتەکانی وەزارەت بۆ هەموو مخصسااتێک کە دێتێ پێشەوە بەیەکەوە کرێەوە. بەڵام بە لە بەرچاوگرتنەوەی کە تا ئێساش پارێکی زۆر بۆ حیزبەکانتانە بنوانە ئەوەی کە موافقەتی لەسەر کراوە پێشتر ئەمان برد پێشتر ئەمان برد پێشتر ئەو حاڵەتە نەبوو ئەو قۆناغە نەبوو و ئەو بجێ ئێمە داوامان کردووە بە بێگومان کاتێک داوا کراوە کە ئەسلان نە ئۆفزیان هەبوو بە ونەوە عان نەگۆڕانە بوو بە ونەوە خۆتەزانی وەزعکە چۆ بوو بەڵام دوای ئەوەی کە پێویستیات و تێپێشەوە ئێستا ئەوە ئێوە لەسەر چ ئەساسێک ئەیبەن بۆ نمونە بۆ چوونێک هەیە کە ئێستا فەرقی ئێوە لەگەڵ گۆڕانە چوار کورسیە لە پەرلەمانی کوردستانە بەڵام ئێوە چەنە بن و چەند ئێن بە گۆڕان بۆ ڕخنەیشی ترکە لێتە نەگیری ئەوەی هەر کاتێ بتانەوێ ئێوە ئەو بجێ ئەیبڕن یعنی وەکو مافیێکی مەدەنی وەکو مافیێکی ڕێکخراوی سری ناکەن لەمەڵ ڕابردوودا ڕوویدا ئەمە پێم وایە دەسەڵات دنیا هەمووی وایە کە کاتێکەکەوێتە ناکۆکی لەگەڵ ئۆپۆزیسیۆن تەبیعی نابێ هەموو شتەکان لەگەڵ ئەو شاگە لە منە بپرسی بودجە بڕین هەڵەیە باشە بەڵام من پێم وابێ ئەمە سونەتی هەموو دەسەڵاتەکانە لە دنیاە کێشەی گەوری ئۆپۆزیسیۆن لەگەڵ دەسەڵاتە لەسەر چییە لەسەر مافە مەدەنیەکانی تی ئەوەڵزار نەک لەسەر ئەوەی لە دەسەڵات چەند ئێدەیتی یان نایدەیتە مافە مەدەنیەکان قسە پێشتر قسەیەکە کرد کە لە سوڵتە لە هەموو شوێنێک زۆر شیرینە و پارە و سوڵتە تۆ زۆر باسی دیموکراسی دەکەی کرا بەختێرەوە تەلیفشااوێ باوەڕش پێدی وەکو یەکێتی نیشتیمانی کوردستان باوەڕتان هەیە بەوەی ڕۆژێک لە ڕۆژان ببنە ئۆپۆزیسیۆن لە هەرێمی کوردستانە من ئەوەڵ وتارم لە کوردستانی نوێ لە دوای ساڵی 1992 ئەوەڵ وتارم لە هەڵبژانی 1992 نووسیوە مام جلال و کاک مەسعود ئەگەری چیان بردیەوە دەبێ ئەوی تر قوبوڵیکە ئەوەڵ وتارم لە کوردستانی لە دوای راپەڕین ئەوە بۆ کە نووسی کێشێتی ئەمەی نەکرد ئەخر نەخۆ وای دەنەچوو بۆ نەوە عادر دەچوو بۆ چونێکی کە هەم ئەزمموی فتی بە ففتی هەتا ئێساش اتفاقی استراتیژی لەو شوێنەوە سەرچاوی گرتووە کە هەڵبەتە جەناب بە دەرکە پێکردەوە کو نووسیوتە ئەوەیە کە لە سەرەتادا نەئوە قبولتان بوو ببن بە ئۆپۆسیۆن نەپارتی قبولی بێ بە ئۆپۆسیۆن و خۆشتزانی زۆرێک لە سەرکردەکانی تریش هەر لە ناوێشێتی قسان لە سەرکردو ئەو کاتە باشە من لە تۆوە بەرسم حکوومەتی تەوافقی بوو و نەزەرەی تەوافقی لە دیموکراسی لە دنیا بۆ هاتوتە پێشەوە غێر بۆ ئەوە هاتوتە بژە هەندێک کێشەی چارەسەر نەکراو لە مشتەما لە ئەقتصاد لە دەسەڵات لە بینی حیزبەکان هەیە قۆناغی دوور و درێژی ئەوێ چارەسەر کرێ من لە تۆوە پرسم حکوومەتی تەوافقی لە بەلجیکا بۆ هەیە بەلجیکا وڵاتیکی ئۆریپی پێشکەوتووەیانە پەکە حکوومەتی توافقی بوو هەر حکوومەتی توافقی بە پێ استحقاقات ئەحزاب و پێکاتی بەلجیکا ئەوش حکوومەتی توافقی بوو بڵێ لوبنانیش حکوومەتی توافقی ئێستا هۆڵندا حکوومەتی توافقی بۆ معلوماتت ئەسلا نەزەری حکوومەتی توافقی یەکمجار لە ئەوروپا سەری هەڵداوە لە ئەوروپا لە شەرق سەر هێڵ نەداوە سەرنجامی چارەسەر نەکردنی کێشەکان لە بینی حیزبەکان و ئەو جۆرە پێکاتەیە کە لە بەلجیکا لە هۆڵندا لە هەندێک وڵاتە هەبووە لە لوبنان تا ئێستاش تەوافقی نەبێ شەڕی ئەهلیە بێت بەڵام بۆ چونەکە ڕەنگە لە یەکشاوێ و هاوڕاژبی لەگەڵ ماژەوەی کە حکوومەتی تەوافقی لە بەلجیکا و هەتا بە جۆرە لە جۆرەکان لە لوبنانیش کاتێک دێت جۆرێک ناکۆچیەکان ئەکوژێ بەڵام بەرەنجامی حکوومەتی پەنجای ئێوە کە حکوومەتی تەوافقی و قۆتەڵی شەڕی ناخۆری دروست بوو شەڕی داخۆ ئەسبابەکەی حکوومەتی تەوافقی نەبوو خۆ دەزانی ئەسبابەکانی تر بوون بزوتنەوەی ئیسلامی هات و شەڕێکی دروست کرد بەڕاستی ئەو کاتە باڵێکی کترە لەناو بزوتنەوە بۆ ئەو باڵەتونڕەوە ئێستا هەندێکیان لە درەوەی وڵاتن و دوایی خۆتانەزانن ئینسار و نازان چیان دروست کرد و بوون بە بەشێک لە قاعیدا ئەم ئەمانە ئاڵۆزیکی گەوریان خستە ناو حکومڕانێکی ئەو کاتی دوای هەڵبژاردنیش و چێشەی تری و دەوڵەتانی ئیقلیمی عێراق ئێران تورکیا سووریە ئەمانە هەموو بە شێوک لە شوەکان کاریگەر بوون لەسەر ڕووداوەکان گەمارۆ هەبوو لەسەرمان ئەو کاتە بەناکوشە مێژوویەکانیشانەوە ئەستەر حکوومەتی تەوافقی شەڕی ناوخۆی دواخست لە دوای هەڵبژاردن ساڵێک دوای خست باسی کۆمەڵە کۆکارت کرد بەڵام بۆچی باسی هۆکاری مێژووی شت نەکرد کە ئێوە ناکۆک بوو پاشماوەی شەڕەکانی ناوخۆ لە شۆڕشە بە بێگومان ئاسەوارەکانی کاریگەری خۆی هەبوو بەختار چەندجارێ لە نووسینەکان تا و تەنات لەسەر ئاستی پرۆژەش و سکرێری گشتی حیزبەکەشتان بە ڕزمان جێرا چەندجارە باسی لە مەسلەی پرۆژەی جیاکردنەوە حیزب لە حکوومەت کردووە بەکوێ گەیشتووەم پرۆژانە ئێستا ئێمە ئەسلەن گلیمان هەیە کە بە تەواوەتی حیزب لە حکوومەت جیاکراوەتەوە بە عەکسی ئەو خوێندنەوەی ئێوە ئێستا ئێمە مناقشە لە بێرمانە هەیە ئایا ئەم لێکدابڕانی تەواوەی حیزب کە تەجروبە کرا لەم دو سێ ساڵە شتێک
تەندروستە بۆ ملەتێکی وەکو ئێمە دابرانێکی زۆر هەیە بەڕاستی ئێستا وەکوتەمێ من گرانین لەوە تا ئێستا وەسەر لە نوێکەوتونێتە مناقشە لەسەر ئەوە چی بکەین پەیوەندیەکی تەندروستتر بدۆزینەوە بۆ حزم بەبێ ئەوەی حزب بە تەواوەتی هەیمەنی هەیە لەسەر ئەم حکوومەتە یعنی ئەو مەشروعی کە تا ئێستا هاتان بووە بۆ جیاکردنەوەت لێی پەشیمانن لێی پەشیمان نین نا بزانە لێی پەشیمان بوون جیایە و فۆرماتکردنەوەی ئەم پەیوەندی جیایە ئێمە ئەڵێن ئەبێ پەیوەندیکی ئۆرگانیکی هەبێ بۆ ئەم مۆزوعە حزب فاکتەری بەهێزبوونی حکوومەت و تەجروبە سەرکەوتووەکە بێت سەرکەوتووتری کا نابێ کۆسب بێ لە بەردەمی بەڵام ئەوە بۆ مەعنایانی حزب هەر هیچ نەبێت کە لە انتخابات شیعی بێتەوە بەیاندبیانی ئۆپۆزیسیۆنە گەبی باتەوە ئەجەندەی خۆی لەم حکوومەتە جێبەجێکە یان نایکا ئەگینە بۆ دێتە سەر حکوم یە دەمچاو بگۆڕێ یا سیستەم و ئەجەندە بگۆڕێ ئەم خاڵە ناکۆچی گەوری نێوان ئێوە و هێز ئۆپۆزیسیۆنەکانە بەتایبەت گۆڕان کێشەکە ئەوە نییە کە بۆ نمونە حکوومەت ئەبیتەوە تۆ بەژای ئەجەندای خۆت جێبەجێیەکەی کێشەکەەوە کۆمەڵێک دامەزراوە هەن دامەزراوەی نیشتیمانی نەبێ مەسافی گەورە لە بینی ئەوان و حیزب هەبێ ئێوە ئەو مەسافەیەتان کوشتووە بۆ تۆمەتبارتان وەکو وەکو پێشمەرگا پێشمەرگە پێویستی حکوومەت بێ حیزب نەبێ ئەوەتەیە هەموو سەرکردەکان یەکی گرتووە ئێستا خۆت ئای فەرماندەی کێشماندا گرتووە پێم بڵێ ئیسە ئێمە لەکوێ ئەمریکین هێزی پێشمەنگی یەکێتی هەبێ حتا پێشمەرگەکانی مەکتیبی سیاسیش بەشێکە لە سوپای عێراق ئێستا بەڵام دۆزەر بەڕێز چەند فەوجە هەیە کاگوختیان من یەک مەفرەزم هەیە یەک مەفرەزە هیچ فەوجیشم نیە جێگیری سکرتێری گشتی حیزبەکەتان چەند فەوج جێگیری سکرتێری گشتی حیزبەکەمان لە دەرەوەی ناوچەی سەوزی بەغایە هەموو ئەمریکا زەختیان لێکرد بچێتە ناوچەی سەوز نەچوو لە دەرەوەی ناوچەی سەوزی بەغایە هەفتە نییە مەفرەزم سکرتێر نەبوو جێگری سکرتێری گشتی جێگری سکرتێری گشتیتان لە ئەوترێت دوو فۆجی هەیە گشتی ئێمە لە هەولێر ئەبێ وەزیفی هەیە کاکۆسەتەڵێبسم لە کاکۆسەتە بەسم لە دکتۆر بەرهەمە دەگوترێت زۆرێک لە مەکتتەب سیاسەکانی ئێوەش بەبسم هەر ئێوە نییە پارتیش لەسەر ئاسی شخصی فەوج و هێزی زۆرتان ئەو پێشمەرگانە پێشمەرگەی بەڕێئیمێن بە حکمی ئەوەی جێگری سکرتێری گشتی یەکەممان جێگیری سەرۆکی هەرێمەوە بە بێگومان هەم لە هەولێر هەم لە سلێمانی پێویستی بە حیمایە هەبووە فۆجەکانی زیاترن لە حیمایەکانی لە ئێمە زیاترن بەڕێز کاک بەرهەمیش بە هەمان شێوە ڕیس وزرایە لەو شوێنەی کە ئەڕوا خۆت ئوسولی پاراستن ئەزانی چۆنا و ئوسولی یعنی حکوومەت مۆزەفەکە ئەبێ ئەم پۆستانە بەپارێزێ ئێستا مۆناسالین هات بۆ ئێرە مەناسالین سکرتێری حزبی سۆسیال دیموکراتی سوید سوید دیموکراتیترین وڵاتی ئەوروپایە هاد پێش ئەوەی بێ بۆ ئێرە حیمایەکانی نردوو بۆ ئێرە کون و کەلەبەری ئەو شوێنانەی ئەڕۆژ تەفتیشیان کردووە کون و کەلەبەرەکەی ئەگەر لە منیش ینی دو قسەشم ئەوەیە پێم وا بە ئێستا ئەمنی کوردستان و تەتەورەکانی وەکو سێ ساڵ و چوار ساڵ و ئاڵۆزیەکانی نییە ینی بەڕێئی منیش بێ هەم جێگری یەکەمی سکرتێری گشتی هەم جێگری دووەمی سکرتێری گشتی و هەم ئەوانەی فەوجیانە حەق لە نیوەی بن نیوەی تەسلیم بە حکوومەت بەسی من لە نیوەی نیە بڕۆ ئەم پرسیارشم پرسیارێکی سیاسی نیە بڕۆ ئەم پرسیارە زیاتر بۆ ئەو کەسانەیە کە ناویان حیمایی ئەم سەرکردە سیاسیانەیە کە زەرورە بوونی هەبێ پرسیارەکە لەوە نیە کە هەیەتی یانەتی پرسیارەکە لەوەی هەویی ئەم هێزە سەر بەچیە من بەوەی ئیشی ئەلامیەکەمەوە کاک بەختیان ڕۆژانە تەلەفۆن بۆ دەکرێت لەو هێزانەوە کە ناویان دێنراوە پاسەوان باسەوەکەن بۆچی دیفاع لە مافی ئەمە ناکەن بە تایبەتی کە ئێستا کۆمەڵک زیادکردن و دەرماڵە نایەنگرێتەوە جێگری سکرتێری گشتی جێگری سەرۆکی هەرێم سەرۆکی حکوومەت پێویستە هێزی نیشتیمانی بیپارێزێ یان فەوجی حیزبی پرسیارەکە ئەوەیە فەوجی حیزبی نییە من جوابەکەمەوە ئەو فەوجی حیزبی نییە هەموو ئەو فەوجانە لە زمنی سوپای عێراقن ئەنی استحقاقی خۆیان ئەیانگرێتەوە زۆر باش لە ئازووقا لە موچە لە هەموو شتێکیان ئەوانە بەشێکن لە سوپای عێراق بۆ ئەگەدارێت هیچیان تێزی چەکداری تایبەتی یەکێتی نین بە مەفرزەکەی منیشەوە بۆ ئەگەدارید من ئەبەدەن قبولم نەکردووە فەوجم هەبێت و فەوجم هەیە خۆم بە شەخسی هەر باوەڕشم پێی نییە بەم مەبشتانە خۆم ئەو مەفرزەی هەمە دایمەن ئەڕۆم سێ سیارم لەگەڵا سیارەیەکی خۆم و یەکێک لە سکرتێرەکان مە دوو سیارەکەی تر هەمووی هەشت کەسی تایە تیرۆرستەکان بیبیسن بە هەشت کەسەوە یەم و ئەڕۆم چیەکەن منەتیان نەبێ بەس لە تیرۆستەکانی شوێ تو نازانی تیرۆستەیە ئەوانە بکە دوو سیارەیان پێ تەقادم بڵێ کاگوختێری ئیشێک بووی لە یان وازام کە سەرۆکی یان با بڵێن ڕاست پێدراو بووی بۆ گفتوگۆ لەگەڵ ئۆپۆزیسیۆن لە لایەنی شێتی نیشتیمانی کوردستانەوە کۆمەڵە پرۆژەی چاکسازیتان لە بەرامبەر پاکێجەکانی ئێوان ئامادەکرد بەڵێ ئەمەی لەم پرۆژانە بپرسمەوە کە گەیشتن بەکوێ یان ئێمە خەریکی جێبەجێ کردین
نرم نرم جێبەجێکەین، ئێمە پەلەمان نیە. نرم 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 جێبەجێکەین، ئێمە بزانە کاکەوشێت جێوازی ئێمە لەگەڵ بەختێر پاش 20 ساڵ پەلەتان نیە. 20 ساڵ نیە، ئیجازە بێ. جارێ 20 ساڵەکەم لەسەر مەکە بە ماڵ. ساڵی یەکەم تا ئەنتیخابات بۆ بەری کوردستانی بووە، ئەنتیخابات بووە ساڵی کۆتایی 93 تا ساڵی 98 شەڕی ناوخۆ بووە. لە شەڕی ناوخۆ هەولێر ڕۆشتووە لەگەڵ دووەک. هەڵەبجە و منتەقەکە هەموو لە دەستمان ڕۆشتی ئێمە وکو یەکێتی کەوتوبووینە ناو چەندین بەرداشت ئێمە بە هزار حاڵ ئەمانتوانی وەزعی خۆمان بیمەڕێەوە لە ساڵی 99 بەدواوە بەرەو ئارامی وەرەو ئەوە ڕۆین. ئەمە یەک. دووەم حکوومەت خۆتە زانی تا حکوومەت جاکرایەوە یەک خرایەوە، ئەمە زۆری ویست ئەم وەختانە. ئەوەی کە ئۆپۆزیسیۆن داوایەکە و سیستەم بگۆڕن و ئەمە بگۆڕن، بەڕاستی ئەمە من ئەڵێم هەدفێکی جوانە، هیچ قسەیەکم لەمەنیە. بەڵام جیاوازیمان لە چیە؟ جیاوازیمان لەوایە هەندێک لە هێزەکانی ئۆپۆزیسیۆن، هەندێک نووسەری بەڕێزیشەیە پێی وایە کە وتی ئەبێ سیستەم بگۆڕی و پێی وایە بڕیاریدا ئەتوانێت بە هەفتەیەک بە مانگێک بە سێمان ئەمە جێبەجێ بکە. ئێمە ئەڵین پاکسازی، چاکسازی، سیستەم گۆڕین، دا و دەستگا دروستکردن بنەما و ژێرخانی ئابووری پرۆسیکی مێژوویە. ئەم پرۆسە مێژوویە پرۆسی ئابووریە، سیاسیە، کۆمەڵایەتیە، کولتوریە، سایکۆلۆجیە، دەستوریە، قانونیە. ئەم پرۆسی ئەخایەنە. من ناشک نابم لە دنیایە، شک نابم لە هەموو دنیایە پرۆسیکی دیموکراسی 100 ساڵ کەمتری ویستویە. مەبەستم نییە ئێمە 100 ساڵمان ئەم ئەخانەی بەپرسەرێک. گفتوگویشی نێوان کاگاز زنجانی شوان محەممەد هاتەوە بیر باسی لەوە کرد کە ئەخایانێت بۆ چونێک لەم شوێ بوو کاکشوتی من و 20 ساڵە چاڕوانی شێتی پارتیم ئەو کاتە گەنج و ێسام سەر سپی بووە خۆ 20 ساڵی تردان 20 ساڵی تردانانیشم بە دیارێ شێتی و پارتیەوە یەک بۆ چونی تریش یک کاک بەختیار ئەوە یەکە لە نۆتوی کەوتا ئێستا شێتی و پارتی خەوەندە سەڵات بوون تاڵبەتە من لەگەڵ ئەو بۆ چوونیانی بۆ چونێکیش لەو شێوەیە هەیە کە ئەو ئەڵێ نەخێر لە شەستەکانەوەی شێتی و پارتی لە هەرمی کوردستانە شۆرشی ئەم وڵاتیان بەدەستەوە بووە بەشەی لە مقدراتی ئەمیلەتیان بەدەستەوە بووە بەڵام تۆر لە 20 ساڵەکەەوە حسابی بکە شەڕی ناوخۆ هەموو ئەو ڕووداوانە بۆچی ئەوی بەرپرسین بۆچی ئەڵێ لە دوای 2000 لەسەر ئێمە بەرپرسین یەکەم کاکە شوان 20 ساڵی تر ئەوەستێ یان ئەوەستێ ئەمە ئارزوی خۆیەتی قەنەعاتی خۆیەتی هەروو کوڕە ئیوتی بەڵام مێژوو پرۆسەی گۆڕانکاری لە مێژووە نە بە قسەی کاک شوان نە بە قسەی من نە بە قسەی ئۆپۆزیسیۆن وەرناچەرخێ پرۆسی مێژووی خەتی خۆی ئەگری و ئەڕوا هێزەکان ئەتوانن خێراییکی تێ بخەن ئەینا ئەحکامی مەوزوعی لە تاریخا بە هیچ فەیلسوفێک بە ئارزوو ناگۆڕێ بە هیچ فەیلسوفێک ئەحکامی مەوزوعی لە تاریخا ئەمە یەک دووەم ئێمە لە شەستەکانەوە من لە شەستەکانەوە حسابت بۆکم باشە خاتر دەگرم ئەم 8 ساڵش ناڵم ئەم دە ساڵە قی ناڵم لە شەستەکانەوە دەی باشێ یەکێتی و پارتی لە مەیدان نەبوون با هێزێکی تر لە مەیدان بووە ئێستا ئەوان وەکو ئێمە کوان ئەو هێزانەی لە هەفتەکانەوە خۆیان تەجمید کردووە لە عێراق سیاسەتیان ناکرد پێیان وابوو وەزع لە عێراقا بە کەڵک بۆ سیاسەت نایەت با ئەحزابی چەفی عێراقی لە یەکێتی و پارتی دەوری باشتر بینایە شانسی بە قوتی هەبوو لە تاریخا بۆ نەیتوانی بیکە کاکە ئەحزابی تر کە نەیکردووە کە پێی نەکراوە کە توانای نەبووە کە محافظکار بووە پارتی لە زمانی خۆی لە شۆرشی ئەیلولا دەورێکی گەوری هەبوو هەموو کوردوای کەوت یەکێتی دامەزرا نیوەی کوردوای کەوتووە تا ئێستا تا شۆڕش کراوە تا ئەنتخابات کراوە بە بێگومان ئەمانە استحقاقی شۆڕشگێری خۆیان هەیە و استحقاقی ئینتخابی خۆیان هەیە و ئەمانە گوناحە کاگەر گوناحە ئێمە یەکێتی جیاواز بیرەکەینەوە لە نووسەرێک یا لە ئۆپۆزیسیۆن گوناحە ئۆپۆزیسیۆن لە ئێمە جیاواز بیرەکاتەوە مەسەلەکە گوناحی نیە بەسپرسەرێکە زۆر زەرۆ لەم قسانەوە بیکەم ئەوەیە کە بەڕێز مەلا بەختیار چەند باوەڕی بە شەرعیەتی شۆڕشگێری هەیە من شەرعەتی شۆڕشگەری سەفەرز ناکرێ بەڵام شەرعەتی شۆڕشگەری لە زهنیتی خەڵک و لە حسابات بۆ تاریخی ئەحزاب فرامۆش ناکرێ من کەیم باسی شەستەکانم بۆکەی ئەو کاتاڵم شەرعەتی شۆڕشگەری من هەویەکەم وەرگرددا و کاتە چکو بووم تەسحێمدا کاروانە شەیدانمەیە بەدبەختەکانم چش هێزی تر نەبوو کە باسی تاریخ و شەستەکانم لەگەڵەکەی ئەوە جواب بدەمەوە کە باسی ئێستشەکە ئەڵم لە انتخابات من بدومەتەوە ئەو انتخاباتیش بەڕێوەیە بەڵام بۆ چونێکەکە ئەم بی ساڵە لەسەر ئەم کورسی شەرعەتی شۆڕشگێری دانیشتوون لە 92 انتخاباتە لە کوردستان انتخابات لە عێراق چوار انتخابات لە عێراق بووە چوار انتخاباتی لە کوردستان بووە انتخاباتی شارەوانەکانیش بووە هەم لەلای ئێمە بووە هەم لەلای پارتی بووە
جاتو ام همو انتخابات هبو جهر برسيارة كي رسالة انتخابات هبو مشكلة نيا بو بو اي بستي تو بشرعيتي شورج جريب وانا بستي بشرعيتي انتخابي اخوتو او شنبو وكباس لشرعيتي انتخابي بكري رنقة برسيري زول برو دروس بكاك بخير جنا بلن باش تغزاني شنكا لناو دروس يعني لناو صول ببرير ابو يكا بروسي هل بجاردن لهريمي كردوساني عراقا بشيوازي جي نورمال تينا بريوا شون تي بريوا بعد چن دوري هل بجاردن كراوا یک جار هالبجانی شهروانی کن کرده، چند وقت هالبجانی مجلسی محافظت نکری، دوای شرینا خود چند دوری انتخابی هالبجاردن دو آخر همون آن رخ نین، لشرعیتی هالبجاردن. بار رخ نمی‌بند، ولی هالبجاردن چند کرده، و چه لو هالبجاردن بدیو تی تو لسر او اکی به محق، رخ نشته که اوی ترشته کتره، هالبجاردن شهروانی کن، لبروی هالبجاردن انجمنی محافظتی پش او هالبجاردن شهروانی کن الله شاید تو بوی کی به مال لسری اما، هالبجاردن انجمنی محافظه گرنتر لشهروانی کن است. مجلسی تشریعی محافظات او مجلسی تشریعی ایش زور دوها کوتوا کیشکان ایش زور دوها کوتوا آخه کیشکان قلبونه و قانون کان این یز دستکاری بکن کمیسیون ایش راه دستکاری بکه آخه کیش لبی معارضه و لبی دصالات او یکی از لورگ لبنشین کانی تی است لسر او یا محافظات دصالاتی چند بی و دصالاتی چند بی محافظشون هلب جری و دستوری کردستان است پسند بکری یا دوای او هلب جر نپسند بکری اما نمو اشکالیتن لسر شرعت شورج را که پرسرش تری شکم نتان شرد تو سکرتیری گشت حزب کشان و تو تیکا او شرعتی شختن هی لنا و تکای او تری مدل مدلی کوتنی شرعتی شورج جری رمزکانی شورج جرانی دوی ابینی ام دیکتاتور کانی امر لبارش پیوانی ما رخنیش گوری رو بر روی حساب کتنه بیتو من لرجالاتی نورست شورشگل نبینم کوتیبه من حاک حکمران نبینم اکیه و مبارک مبارک شورشگری پیش اون را بردونه نه شورشگر نه مبارک مبارک افسریک ولا ل ل قوی جوی مصری و تو آنویتی ل نتیجه اویکا سرکوکی اختیال کرا و نائبی قوایی جوی با قائدی قوایی جوی با و شانسکه هنرد بازگل سری نشته با بسرو کمر. اینجینا دوایش همو انتخابات کانی خود تنزانن چه انتخاباتی بود؟ انتیکا و عجایب ول مصر. اصلا مبارک بود به اوی تاری اسلامی لهین بقود بله مصر بقود بیه. او غلطانی مبارک کردی. من شورشگر لرجالات نبینم کوتی بیت. حاکم ابینم کوتی و سیستم ابینم تپی و ولی شورشگر نبینم کوتی بیه براسی. دوای دین و سر مسئله مبارک بتبتش لپیوز به هزی اسلامی کانو. ولی بعض اسب سرپ کم ک. پیوندیتان به هزکانی اپوزیسیون و لهری کردستان چونه؟ نباشه و نخرابه براستی. نباشه کوبنکانی پینچ قولی نگیشته انجامی که او توک دلخوش کرده به نسبت ملت کمانه و نخرابیشه که نگرایی نتو با چوار گوشه یکم و فوضا و مشاکل و هیچ جور منطقی که گفتگو و تفاهم لبین معنی نبه براستی. پیما به ناوراستی ریگایی نگلیانه. ام ناوراستی ریگایه. یان اتوانین گفتوگ کنمان ماوی کتر دست بیاب کنیم یان وامینین و توزه کیش باشتره بده تا اگین هالبجاردن هالبجاردنی پارسگ کن لمان جنویه اما لعنتی اوین که با آرامی به پیوندی من بمیاد تو و گفتوگو بر دوام بله بین ما نه آن پروژه نیه مش پروژه من هیا پی ما به اتوانین بگین نتیجه اگر نیتی چاره سره بی و نیتی رکوتن هبی ولیم خون بج به حال خون لذت نشرم او لقافة أتقرم ليرا أوبوزيسيون برياري ريكوتيني لقالي كتيو باتي أوبوزيسيون إيش أكابو أوي قفتو قو كان قفتو قو كردنو نكردن فروجو فروجكاري وململاني كاني راقايان دن كشكاني كهيا رخنكاني كهياتي أوبوزيسيون هموي كو أكاتوا بو هالبجاردن حقي خوشتي أما هيش مشكلة يكماني أما بس بحالي وقال هما رخنا لأي وشيا ايه مش هالبجارد اللي معنا بس ما هالبجارد النية اي ده قلت لي شيء تبارتي هيك عتك كسب كان جوري لتوتر هي جوري ل لجربوني شقام هي لحشت شيء ناولي يعني جام جربوني شقام اوبوزيسيون كردوتي يعني خوي بس روشتي اكري ايوه ناتشاري انا كان كبوي بين سر ميزي قفتو جو وهركاتك يجدوخه كعسايبه اهمالي انا كان شارمان كردباني سر همو رجكو ابوينوا هيش ناتشاري نيا دوام ان كردو ناين آن لمالی خواهی مش لمالی خوبان. بوچی نشر من کرد. ولیم بوچی. چون این نشر معلومه کوانتیا و شعر براستی. من بس به حالی خوبان. و من نشر. خیر نوام من هیا کبوناین. ولو حدودی که ازاین بوناین رامان کرد تو.
ما بسم لە کلمەی ناچار بووی وانەزانی کە بەشێوەیەکی نادروست بەکار مێنا ئەو بووکە بەشێکی زۆر ینی ئەم ئەدەبیاتە ئەم قسەیەکە لە سەردەمی خۆپیشاندانەکانە پارتی و یەکێتی بودجێ ئۆپۆزسیۆنیان بڕیوە بەشێ لە زۆری زۆری کادرەکانیان دەرکردوون یان نامڕاویان کردوون و تەوتوورێکی گەورە دروست بووی بێنە سەر مێزی گفتوگۆ مەبەستی من ئەوە بەڵێ کاکە هوشیار کاتێککە گۆڕان حەوت خاڵەکەی بڵاو کردەوە حکومت هەڵبوەشێ پەرلەمان هەڵبوەشێ بڕۆ لە باڵی خۆتان ئەمەتان لی یەکەین ئەوە واوە بێگوبار خۆی بەدالارشی دەست ئەمەتان لی یەکەی دیتیانەوەوشێنجارەکەتەوەکەوێتەوە تۆ پەرلەمان هەڵەشێنیتەوە حکوومەت هەڵەشێنیتەوە حکوومەتی کاتی ڕابگەینی لە نزیکەی چی لێتن لە نزیکەی دوایی وردەکرێتەوە قبلی ئێمە ئەمە نەزانین چۆنە خوێنینەوە وردەکرێتەوە مادام توانیم هەڵت بۆشێنمەوە مادام حکوومەتێکی کاتیشم دامەزران دەیوەرە باقیەکەیشی قسە لەگەڵەکەم لەسەر معلومە بڵێ ئێ لە بەرامبەر ئەمەی کە تۆ حەوت خاڵ چاڕوان نەکراو بە نسبەت کۆمەڵ و یەکگرتوشەوە بوو نەک بە نسبەت ئێمەوە حەوت خاڵی وا وەک وایە لەسەربانێک بخەیتە خوارەوە بە بێگومانی چێتی و پارتی دەستە ئۆشنۆ دانانشن کاردانەوەکەیان وا ئەبێ کە بەژترین کات ئەو حەوت خاڵە ئەبێ بپێشرێتەوە وایە وا بمرۆخێنی جا بەناوی ئەوەی کە ئەمە ئەصلاح دەکەم بەناوی ئەوەی کە نازانم انتخاباتی پێشۆخ دێنم پێشەوە لە نەتیجە من نایڵی حکو دەسەڵاتەکەم نایڵی ئەی خۆ من دەسەڵاتەکەم نایڵی چۆن بتوانم بە ئاسانی ئەمە بە ئارامی وەربگرم زۆر زار لە نووسینەکانی شاباس لە تەجروبی وڵاتانی پێشکەوتووەکەی بەتایبەتیش توێکیشی لەوانی کە زۆر زار باس لەو بۆعدەی بۆنی سۆشال دیموکرات بوونی یەشێتی یەکەی کە لە وڵاتەکانی تری سوید و خۆش سەردان یەکەیوان لە دنیای دیموکراتیا چەند جار هەڵبژارنی پێشوەخت کراوە ئەخر بۆچی چەند جار حکوومەت هەڵوەشێنرا نەک لەسەر ئەوی ئۆپۆزیسیۆن داوای کردووە ئەمە حەوت خاڵیدا بزانەوە داوای کردو ئۆپۆزیسیۆن دەبێت هەڵبۆشێتەوە پەرلەمانەمێنە لەبەرەوەی حکوومەتێکی کوئالیسیۆن هەیە ئیتلافی هەیە حزبێکی بچووک لەو ئیتلافە ئەچێتە دەرەوە ئەزمەی حکومڕانی دروستە بێ مەجبورە بن انتخاباتی پێشوەخت بکەن نەک لەبەر ئەوەی حزبەکان کۆ بوونێتەوە ئەبێ پەرلەمان هەڵۆشێن و حکوومەت هەڵۆشێن تەجروبەی لە ئەوروپای نیەش حەزەکەم بزانی بۆچوونی جیاوازی شەیەەکە من ئەمەوێ لە درێژێم گفتوگوۆیە بەیەکەوە گفتوگوی لەسەر بکەینەوە دینە سەرتەوەری تریش بەڵام بەشی یەکەمی ئەم دیدارە تایبەتەمان لەگەڵ ڕێز کۆتایی هات و لە بەشی دوما درێژەی پێدەین کاک بەختیار زۆر سپاس بۆ بینەرانی بەڕز و خۆشەویست بەشی یەکەمی دیدارەکەمان لەگەڵ بەڕێز مەلا بەختیار لێپرسراوی دەستی کارژێڕی مەکتێبی سیاسی شێتی نیشتمانی کوردستان کۆتایی هات تا لە بەشی دووەمە بە دیداری ئێوە شاد دەبین هەمووتان بەخۆی گەورە و میهرەبان سپێرین خواتان لەگەڵ